گەورەترین تانک لە مێژوودا. ئایا دەزانی گەورەترین تانک لە مێژوودا دەگەڕێتەوە بۆ کام وڵات؟ لەگەڵمان بن. ئەم تانکە گەورەترین تانکە کە مێژووی مرۆڤایەتی بەخۆیەوە بینی بێتی. تانکی ئەڵمانی جۆستاف. ئەڵمانیا تەنیا 2 دانەی لێ دروست کرد لە ماوەی جەنگی جیهانی دووەمدا. کێشی 1350 تۆنە. بەرزی دەگاتە 12 مەتر. کێشی لولەی تانکەکە 7 تۆنە. بەهۆی گەورەی تانکەکەوە پێویستی بە 250 کەس بوو بۆ بەستن و ڕێخستنی. هەروەها 2500 کەس بۆ ئامادەکردنی ئەو ڕێڕەوە ئاسنیەی کە بەسەریدا دەڕۆیشت لەگەڵ ژمارەیەکی زۆر لا سەرباز بۆ پارێزگاریکردنی. ئەم تانکە تەنیا لە یەک شەڕدا بەشداری کرد. بۆ ماوەی 13 ڕۆژ بەکارهێنرا. 250 تۆپی پێ هاوێژرا. لە پێش کۆتایی هاتنی جەنگی جیهانی دووەم پارچەکانی هەڵوەشێنرا و تێکشکێنرا بۆ ئەوەی نەکەوێتە دەستی هاوپەیمانانەوە. درک با شێوازی دروستکردنەکەشی نەکرێت. ئایا پێشتر هیچت دەربارەی تانکی گۆستاف دەزانی؟